برر للوثيقة لأنه ما فيش تسوية في الأفق. بزوت نوي حماسي إسلامي فلسطين دي دي نوي سياسي خوي أشكرا دكاتو جقد لدى مزراندني دولة فلسطين ببي نخشو سنوركان حزيران سال 1967 دكاتوا. هذه الوثيقة هي مرجعنا في الأداء السياسي خالد اليوم. مشعل سروشي مكتب سياسي بزوت نوي حماس لا كونغريشي روجنا منوسي دا لدوحي بايتخت قطر أشكراي كرد ببي لادان لابنماو هيا لقشتيا كان بزوت نوكيان ديدو استراتيجي نوي خوي بو كار كردن دخات رو. سروشي مكتب سياسي بزوت نوي حماس أشكراي كرد بزوت نوكيان جخد لادا مزراندني دولتي سربخوي فلسطين ببي سنوركاني چواري حزيراني سال 1967 دكاتوو عروها دان با شرعيتي قواري زيون نجد آنانه. او که دامزراندنی دولتی فلسطینی لسر سنورکانی حزیرانی سال 1967 بار ریکوتنی او بشی نشتیمانی نو برد. حماس حرکه فلسطینیه و حرکه وطنیه. بشی اگلو گورانکاریانی لادی دی نوی حماس اتو تارا بریتیه للا بردنی بالی ریخستنی اخوان مسلمین لپی روی نیخوی بزوتنوکه دا. امش بو واتای دیت لمدوه بزوتنوی حماس، وەک بزوتنەوەیەکی ئیسلامی دیدی تایبەت بەخۆی دەبێت و نابێتە شوێنکەوتەی بیری ئیخوان مسلمین. ئەوکات بزوتنەوەی حەماس لە سیاسەتی نوێی کارکردندا بە ئاشکرا و لە چەند جێگەیەکدا پێداگیری لە چەسپاندنی دیموکراسی کردوەتەوە و ڕایگەیاندووە حەماس باوەڕی بە دیموکراسی گشتگیر هەیە و دەرگای کراوەیە بۆ پێکەوە ژیان و گفتوگۆ. هەروەک جەخت لەسەر بنیاتنانی بنەما دیموکراسیەکان لەسەر بەشداری سەرجەم لایەنەکان دەکاتەوە. ئەوکات بزوتنەوەی حەماس ڕاشی دەگەیەنێت ئەو گرژیانەی لە ئارادان پەیوەندی بە جولەکە و بیری جولەکەکانەوە نییە، بەڵکو ئەوەی هەیە پرۆژەیەکی داگیرکاری زایۆنیزمە. ئەوکات دووپاتی کردواتەوە سیاسەت و دیدی نوێی بزوتنەوەکەیان ڕەنگدانەوەی بۆچوونی سەرجەم سەرکردە سیاسیەکانی حەماسە. بزوتنەوەی حەماس جەخت لەوەش دەکاتەوە پایتەختی دەوڵەتی فەڵەستین بریتیە لە قودس و پێداگری لە بەها مێژوویی و عەرەبی و ئیسلامیەکانی قودس وەک پایتەختی دەوڵەتی سەربەخۆی فەڵەستین دەکاتەوە. هەروەک ڕاشی دەگەیەنن کە ڕێکخراوی ڕزگاری خوازی فەڵەستینی چوارچێوەی نیشتیمانی پاراستنی گەلی فەڵەستینە و پێویستە کار بکرێت بۆ دووبارە بنیاتنانەوەی.